بەڕێزێ؟ وەڵانی و مریەمە. مریەم خان خەڵکی کوێی مریەم خان؟ خەڵکی ڕۆژهەڵاتن. خەڵکی ڕۆژهەڵاتی شارێک؟ پیرانشار. یاخوا بەخێر بێ سەر چاو لە هەولێر دەژیریان بەسەر نەوەڵا بە میوانی هاتووی. بەخێر بێن سەر چاو پیرانشار چۆنە جەوێ چۆنە؟ وەڵا الحەمدولیلا جەوێکی خۆشیە بەفرێکی زۆر باری. وەڵا حەز لە بەفر هەیە؟ ئەرێ وەڵا. جا بەفر و بارانی ڕۆژهەڵاتە ها نازەم دایمەڵەن زۆر فەرقی لەگەڵی ئێرە زۆر ساردە. زۆر خۆشە بەفرێکی زۆر باریوە و ساڵ. چەندێکە هاتووی بۆ هەولێر؟ وڵا تەقریبەن لە دوێنێ ڕاهاتووی. لە دوێنێ ڕاهاتون بەخێر بێن سەر چاو. لە بازار بوون؟ بەڵێ. ئەوە ئەو کچانە کچی تۆن؟ ئەوە یەکیان بووکمە یەکیشیان میوانی وان. ئەی ماشەڵڵا هەردووکیان ئەڵێ کچی خۆتن؟ ئەرێ وڵا فەرق ناکات. بۆمانیان ناکەی بابێن قسەمان بۆ بکەن. وەرن ئێوەش وەرن لە لامان بۆستن. لەگەڵ بووکەکە تا بینە چۆنە؟ وەڵا ئەلحەمدولیلا وەک دایک و کچان وای. ئەلحەمدولیلا ئێستا بووک و خەسوو ئێستا وەکو ڕەفیق وایە ئەرێ وڵا دایک شکری وایە. خوددا هەردووکمان باشین ئەویش زۆر باشە و ئەمنیش زۆر باشم پێکەوە باشین ئەلحەمدولیلا. ئەلحەمدولیلا خوا دایم هەروە باش بن ئینشاڵڵا. بازاڕی هەولێرە پێ چۆنە؟ وەڵا زۆر خۆشە بەخسووس ئێرە قەڵاکەیم زۆر بەدڵە. زۆر میلەتێکی مهمان نەوازی هەیە زۆر باشن. دەکەم ئەکیت وایە کورد ماشەڵڵا خۆی هەر میوان دۆستە و ئەرێ وەڵا ئەلحەمدولیلا ئێرە هەر زۆر زۆریش خۆشە ئەلحەمدولیلا جەوێکی خۆشی هەیە زۆر خۆشە. زۆر سپاس یاخوا لە خۆشییا بن هەموو قوربانت بم زۆر لەگەڵ پرسیار و وەڵامە چۆنی؟ باشین باش پێویستەڵا هەر باشەری پرسیارێکە لێ یەکەم وەڵامەکە زانی دەبیتە خاوەن خەڵات ئەگەر نابێ بە سەراتێک خۆشم بۆ باسکەی باشە؟ زۆر چاکە پرسیارەکەمان ئەوەیە مەتەڵێکە سپیە وەک شیر ڕەشە وەک قیر تیژە وەک تیر. خدای نازانم. نازانم. پرسیارەکەت بۆ گۆڕم؟ بەڵێ. کام سوورەت لە قورئانی پیرۆز ناسراوە بەدڵی قورئان؟ سوورەی یاسین. سوورەتی یاسین. بەڵێ. دەستخۆش تەواوە وەڵامەکە ڕاستە خەڵاتێکمان پێبن ئەمە خەڵاتی عەلیسفۆنە بۆ بەڕێزت فەرموو بۆ هیوایە بەدڵتان. ئێوە هەر خەڵاتن بۆ ئێمە خۆشحاڵم لە دیتان هەمووتان. پیرۆزبای ساڵی نۆ لە هەموو کورد و کوردستان هەر چوار پارچەی کوردستان دەکەم ئینشەڵڵا هەر سەرکەوتوو بن هەموو لایە. سپاس گیانەکەم خۆشحاڵ بووین ڕێزمانەیە کاتێکی خۆشخوال لەگەڵ منی شەربەتر زۆر خۆشحاڵ بووم لە دیتنی هەموو لایەک. زۆر سپاس خواتان لەگەڵ زۆر سپاس بژی بە قوربان.